ئەسیسانم سڵاوتان لەبێت و ئەم کاتتان باش. بەگوێری نەخشەی کەشناسی و پێشبینیەکانی شارەزایانی کەشوهەوا لەم هەفتەیەدا شەپۆلێکی بارانبارین ڕوو لە هەرێمی کوردستان دەکات. پلەی گەرماش بۆ ژێر پلەی سفری سیلیسیدا دەبەسێت. ڕەوشی کەشوهەوا لە هەرێمی کوردستان و جیهان و ئەگەری نزیکبوونەوەمان لە وشکەساڵی تەوەری ئەمڕۆی تیرۆژ دەبێت. بە میوانداری ئاسۆ کەمال بەڕێوەبەری کەشناسی و بوومە لەرزەزانی سلێمانی. کاگاسۆ بەخێربێت. زۆر سوپاس. کاگاسۆ سەرەتا دەمانێت ئاگادارمان کەیتەوە لە دواین پێشبینیەکان و پێشهاتەکانی کەشوهەوا بەتابەتی سلێمان و بەگشتی هەرێمی کوردستان. زۆر سوپاس بۆ بەڕێستان و سوپاس بۆ تەلەڤیزۆنەکەتان. وەکو بەڕێوەبەرایەتی کەشناسی و بوومە لەرزەزانی سلێمانی پاڵپشت بۆ پێشبینیانی کە لە بەشی پێشبینی بەڕێوەبەرایەتی گشتی کەشناسی هەرێم دەردەچێت کە ڕۆژانە دەردەچێت بۆ ماوەی 48 سەعات ئەو پێشبینیانە بڵاو ئەکرێتەوە لە باری ڕەوشی کەشوهەوا و ئەو گۆڕانکارانی کە بەسەر کەشوهەوای ناوچەکانیان. سەبارەت بە ڕەوشی کەشوهەوای ناوچەکەمان هەر وەکو ئاشکرایە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوانێ بەهۆی کاریگەری ئەو نزمە پاڵەپەستی کە لەسەر ناوچەکانمانە. ئەمە دوای ئەوەش دێ کە ماوەی 20 ڕۆژێک ئەو دابڕانی کە لە بارانبارین و ئەوە هەبوو کە لە هەرێمی کوردستانە کە زۆرێک لە خەڵک باسی لە وشکە ساڵی و ئەگەرەکانی ئەوە ئەکرد. بەڵام سواز بۆ خوا لە ماوەی چەند ڕۆژی ڕابردووە بەهۆی کاریگەری ئەو نزمە پاڵەپەستووانێ شەپۆلێکی باران و بەفربارین زۆربەی زۆری ناوچەکانی هەرێمی کوردستانی گرتوانێ بە بڕی جاجیا و تا ئێستا کۆی گشتی بارانبارین لە سەنتەری پارێزگای سلێمانی تا ئەم بەروارە 236 ملیم باریوە، بەراورد بە ساڵی پار تا ئەم بەروارە 284 ملیمە. و کاریگەری ئەم شەپۆلە یان ئەم نزمە پاڵەپەستی لەسەر ناوچەکانمان بەردەوامی ئەبێت بۆ ئەمڕۆ ڕۆژانی داهاتووش کە زۆربەی کاتەکان ئاسمان هەور دەبێت لەگەڵ یا ئەگەری بارانبارین بە بڕی جاجیا و بە ڕێشەی جاجیاکە و هاوکات لەگەڵیشیا بەفربارین ئەبێت لە ناوچە شاخاوەکانە. وا پێ دەچێت کە لە سبەینێ و لە بڵێن کە ناوەڕاستی هەفتەوە بەهۆی هاتنی بارسە هەوایەکی ساردی جەمسەری کە ساڵانە لەم کاتانەدا ڕوو لە ناوچەکان ئەکا کە بەهۆیوانە ئەبێتە هۆی نزمبوونەوەی پلەکانی گەرما و پێ دەچێت کە زۆرێک لە ناوچەکان پلەکانی گەرما بۆژێت پلەی بەستن دابەزێت و هاوکان لەگەڵیشیان ناو بە ناو خێرایی با چالاگە بێ بە ئاراستەی باشوور. بەڵێ کاگاسۆ، ئەو ڕێژەی بارانبارینی کە لەم ساڵدا لە هەرێمی کوردستان باریوە، دەتوانین بڵێن ڕووبەڕی چی تر لەم ساڵدا ڕووبەڕی وشکە ساڵی نابینەوە و وشکە ساڵیمان تێپەڕانەوە؟ بەڵێ، بابەتی وشکە ساڵی ئەمە چەند جارێکیش پێش ئەوە ئاماژەمان پیاوە، یعنی بەڕاستی ئەمە جارێ زووە باسی لە وشکە ساڵی بکرێت لەبەر ئەوی کە ئێمە ئێستا تا ڕادێک لە سەرەتای وەرزی زستانین و بە پێی زۆرێک لەو داتانی کە هەیە ئێمە زۆرترین بارانەکان لە وەرزی زستانایە بە نسبەت هەرێمی کوردستان و بە تایبەتیش پارێزگای سلێمانی و دوای ئەوە زۆرترین باران لە وەرزی زستانە، دوای وەرزی بەهاریشمان لە بەردەمایە کە ئەمانە هەمووی بڕێکی باش بارانبارینی تایە. بەڵام ئەوەیە کە ئەم ناوچانی خۆمان بە شێوەیەکی گشتی چونکە ناوچەیەکی ئەوەیە کە پێی ئەوترێت منتیقیکەوینە منتیقی مەعتەدیلی حراریەوانێ لە گوی زەویە، ئەم ناوچانە ساڵانە یان وەرزانە جۆرێک لە بەرزی و نزمی یان ئەوەی کە پێی ئەوترێت تەزەبزوبی یان ڕاڕایی باران لە وەرزێکەوە بۆ وەرزێک ئەگۆڕێت و بە پێی زۆرێک لە نەخشەکانەوانی کە هەمان ئێمە ئاماری بارانبارینمان لە ساڵی 1940 لە لا تۆمارە هیچ ساڵێک نەبوو بڵێ ئەم ساڵ 900 ملیم باری بێت، دوای ئەویش هەر 900 ملیم باری بێت. بەڵکو گۆڕانکاریەک تەزەبزوبێکی تایە، بەرزی و نزمێکی تایە. ئەمە شێوەیەک لە بڵێن ئەوی کە هۆکارێک بوو ئەوی کەەوە ئەم ساڵ بارانبارین تا ڕادەیەک گۆڕانکاری بەسەراتەوە و دوای ئەوە وەرزی بارانبارین لە هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی بڵێن لە یەکی دەوە دەست پێ ئەکات، لە یەکی دەوە دەست پێ ئەکات تا ناوەڕاستی مانگی 5 جاری وا هەبووە تا ناوەڕاستی مانگی 6ش بووە. ئەم گۆڕانکاریانە بڵێن لە مانگی دا ئێمە بارانبارینمان نەبووە، بەڵام لە مانگی 11 بارانمان هەبووە، لە سەروو تێکرایەکانی مانگی 11 بوو، لە مانگی 12 کەممان هەبووە. بەم شێوەیە ئەم گۆڕانکاریانە و زائیدن کۆمەڵی هۆکاری داینەمیکی بەرگەهەوا کە کاریگەری لەسەر کەشوهەوای ناوچەکان هەبوو، لەوانە مەسەلەن جێگیربوونی بەرزەپەستانێکی زۆر کە لەو ماوەیە کە لە 23 دوانزەوە ئێمە بارانبارینمان نەبوو لە هەرێمی کوردستانە تا 15 ئەم مانگە
امانه هو کاربون کبو او کوار رګل به لهاتنی او نظم پاله پسوانی ک سالانه ل دریای سپینا و راز ل ناوشکان اوروپا وانه ل شنان او کرو اکاته ناوشکان مانو ابیته هوی برابرین و دوای اوش برابرین کان به شوی چی گشتي ام اشتا جار سوکو ارزیشم ک دي سره تای برابرین مانه و پی د چد مثلا ل مانکان ک مانی دو مانی سه مانی چوار امانش ک هموی به پیو امرانی ک لبرد سه هموی برابرین بشی کی بو نمونه ام ل سالی 2007 تنها لمانی دو 400 میلیون برانبرین لسنتری پارسگاه سلیمانی تو مارکر و پشتیوان بخوا او برانه پیدا چت کپچتو آسی تک رایو برکانی خو زور باشا کاگا سو بس او ذکر کتا 600 میلیون برانبری و لم سالدات چن پیس مان بت 100 میلیون بران هه بو او ویلا وشک سالی رزگار مان بت بله بالنسبه پارسگاه سلیمانی او کمن عايز ما پارسگاه سلیمانی تک رای برانبرینی ما تقریبا نزیکی 685 و 700 میلیون عاده ما او سالانی که سرت چند سالی پیشتر توشی ام او بوین که مثلا کپی و تراوش که سالی بلان بو ام سال ام امیان من موایه که پشتیوان بخوا او نبینی نوانه اگر نیوی او تیک رایی کم تر بید اتوانی بو ترید وش که سالیه بلان جاری واه بو کم تر بو مثلا سال ها بو لم 680 ملیمه یا 600 ملیمه 600 ملیم باری یعنی 580 ملیم باری و یعنی 600 ملی بلین 675 ملیم باری اما نه اتوانی نایبنین بلین کم بارانیه نگوش که سالی وش که سالی وی که لنیوی باران تکرایی که خوی کم تر بباری بله کاته تا او کو استا او براوردی که درست ابد لرشی باران بارین با سالی پشوتر سالی پشوتر زیاتر باران باری و او کو خوش دوتت لم سال دا هشتا در نکه ده ببینا ورزکانی کوتا ورزی بهار او کاته در نکه ایج امید بخوا بشتیوان بخوا گاتو آسی تک رای کانی بله لگل اوشا اما ام سال که اما زور یک لناو چکان او نارکو پیچی لدا وجبونی باران کان بخوی او بینی و بلام ناو چش معنی ل پار زیاتر باری مثلا بو نمونه پینجین بس او ناو چانش من بو کی دوست او انا باران بارین از زورتر بو مثلا چوارتا برزنجا امانا ل اصلی ل چاو پارا باران بارین کان زورتر بو بله کاغذ سوباسی گرمیم که اینکه و کوه مومان دزانین لجر مترسی وش کسالیده لم سال دکه رجی بارم بارین کما دتوانین بود رکه گرمیان رجی کی بارم بارین و کو پیستی دیان باری و روبری وش کسالی ده بتو بله اما بپی زورک دو آمارانی که لام من ناوچکانی اداری گرمیان خوان خوی او ناوچانه هر براورد به ناوچکانی تر اما چون که تا بر ناوچ برزای کام برنوانی اصلی بارم بارین کان تیانا زیاده سه اما ناوچمان هی تک رای کانی ل 1000 ملیمه نو شمانه بو خوارت نظم کان تا بر خوار او بیت با اسی برابری نه کان تکرای کان کم به تو هم تا نو چی گرمیانی جو که دشتانی گرمیانی اسی تکرای کان باران کم تر براورد به نو شنه کان برزکان بلم ام سال براورد به سالی پر بل تکرای باران کان ل چاو پر کم تر بو بلم هر بعینی شد با همان ولام هر اوی که ما ویچی زور من لبردم ما و وکو عرضم کردی اما جاری و بوزی باران بارین تن کتایی مانگی پینجی شد بردوامی ها با پشتیوان بخوا او ناوچانش تروتوشی بخوان و ابین موانی بله که گاسو تایست او پیش بینیانی که دکره لکشوها ده بتا بتی نو پایرزگای سلمانی پیش بینی دکره لراجانی ده هدو ده بفر ببارد بله با پی از وکو آماده من پی اما وکو بر روبراتی که جناسی بوم لذت زنی سلیمانی بشه پیش می نی من نیبل تنها بس بشه چاودری کردنی که شو هوا اوی که پی اوتری چاو بشه من هی رزداتی ساینوکی چی اکرید ایجاد بو او مبسته که روزانه او داتانه یعنی او رزدانه ایرید به بشی پیشبینی همو سه ساعت جاره که ایره بشی پیشبینی لبرابراتی گشتی کجناسی هریم و اوانیش روزانه با ماوی دو روز پیشبینکان بلاو اکنوا و هر لکاتکانی دو نیابو بشی پیشبینی برابراتی گشتی کجناسی هریم اگه دار کنوی چی بلاو کردوانه که با امرو روزانی دا هاتو که شوخوا تا رادیگ بنا جیجیری امینه توانه و اگری باران بارین من ابی بپی جاوازی ناوچکان و هاوکاد لگرشا بفربارین من ابی لزورگ لناوچا سنوریکان و پیدا چد که کاریگری او بارست هوا سردی که رو لناوچکان اکا که سرطا اما جمان پیا که بویوانه بلکانی گرمان زمبیتوانه لگرشا ببیتوانه اوی که
بفربارين لزور يقلو ناوشا بتايبتي قصا وناحية كاني أواني ككوتونة لروي جغرافيا واني برا شوانا كاني عن برزة أقري بفربارين عن هي وآماجوشي بوايا وكا يدا تشد أقر هيكا لا بارزگاکانی سلیمانی باشه لا بارزگاکانی سلیمانی و حلبجی شهید و دهوچیش به فربارین بیان گرفته. بله که اگر سه هیچ گرانکاری و گرانکاری کنیم لکش شوهای جهان دا اگر زنیاری تبدیل بمان بسکت. بله برای سلامت. طبعاً اما سرتا باسی او من کرد که باران باری نکان لصالک و با صالک لورزک و ورزک گرانکاری بسرعی برزون زمی اکاد اما نج هوکارک کاملا هوکار من باز کرد یک و یکی از هوکارکانی تریش گرانکاری آنیه که بسر کشوه های جهان هاتو بسر برگ هوا ده هاتو اما نج البته دیار دوای او گرانکاری آنیه دوای شورشی پیش سازی دوام که زور یک لگاز گرم کرده و کان که خوی بینه تو لگازی دوم اکسیدی کربن میسان اکسیدی نتروز اما نه که زیای کرده بر رکه زیای کرده که پلکانی گرم رو لبرزمونه و کرده با پلیگ و پلونی و که اما نه در انجام که کاریگری لسر که گران کاری کنی که شو هوا اویه که لزور ناوچکانه ابیت هوی وشک سالی و بارانی وشک بونه و لزور یک لناوچکانی تر ابیت هوی گران کاری زور اوی که پیوتری تطرفاتی مناخی که رو آیاد ابیت اوی برانبارینی لیزمو و باوبورانی زور و اوانه اما نه بالانسی گرانکاری کنی که شوها بالانسی او یعنی او حالسنگی که شوهای تیگاوا لبر او بویا اما که چنجاره چیز باس من که دو که بونمون سالی 2020 با پی زورگ لر راپورت کشناس جیهانگان اعتبار کرده با سالی چی گرم یه چه کل سال گرم کان کل دوای سالی 2016 و آنکه ایش هر سالی چی گرم بود 2020 اعتبار کرده و دان راه با سالی چی گرم کتیا یا پلکانی گرم از زورگ لمان کان و با سرو آسی تکرای کانی خوی او بوی کل استاد کاتی سرچ دا زورگ ل جهان ولات جهانی کان و جنگ پارز کانی جهان و آنکه جنگان بلا و مهم دعوا اکری کوا حد یک بو آمده بن رید او گاز گرم کروانه کم کرد و ایش بوی کوا او سوتمنی کنه تقلیدی که بکاره هنری و آیت هایدو کربونی لب کاته بگوره با وزپاک کان و گوزه خور و گوزه آ و گوزه با که اما هیچ ضرر و هیچ زیانی چی بو جنگ نده. بله به پی راپورتی که کجناسی کجناسی جهانی پیش بینی دکر دیار دیلانی نرو بدات. ام دیار دیت کاریگری کیه و بتابتی کاریگری دکات سر هریمی کردستان. بله. خوی بشه کیش لو کاریگریانی که امر ل سرکش و هوای جهان هیا کمالک هوکار هیا مثلا اوی یکم جار آمرجمن پیاوت ما کمالک کاریگر هی لسر کشو هوای ناوچکان من لوانه مثلا او کاریگری داینامیکیانی که لبرگ هوا در رو ادا مثلا یه چکی تر لوانه گرده انسو یک پی اوتری که خود گرده آلنینو لگل درده لانینا ابینه تو گرده لانینا هر وقت پیناسه یک نظم بونوی پلکانی گرمای روشلاتی اوکیانوسی آرامه لناوچکانی هلی کمری ناوچکانی ایکوادور و کولومبیا و امانه که امشنانه لکانی گرمه لأسی تکراکی دا عبازه که دا عبازه که امانه ابیتا خوی اوی که گرانکاریگ لسیستمی پستانی او ناوچانه دا رو بداد باشه وای لیت ناوچکانی اوکیانوسی آرام ناوچه روشلاتی اوکیانوسی آرام لأوشنانی کنارا وکانی امریکای باشور برز پستانی جیجیره بیه بلام لناوچکانی روش آوای نظم پستانی دروسته بید. اما ابیت های اوی کوا کاریگری دست کشوهوای جیهانو او مناخ عالم هبید بو نمونه او سالانی که دیاردی لانینا زال ابید عادتا وکو احصایق وکو آمار کراوا کاریگری کانی لسر ام ناوچانه اوی که بعد آستی باران باری نکن گرانکاریان بسره یعن جاری وای کم ابیت توانه بلام زور شنی که ابیت هوی زور دابارین و باران بارین بلام زور اگل منه هر لسر تای پای زوانه بپی زور اگل راپورت کجناسی کن اما جان بویا که ام سال دیارده لانینا لحالتی چی ممنون ده و پید چید لمانگی لکوتای مانگی یکو سرطای مانگی دو اوانا برو لاواستر برواد
هەڵبەتا ئەمانەش کاریگەری لەسەر کەشو هەوای ئەم ناوچانی خۆمان هەیە عادەتەن لەم منتیقانە ناوچەکانی ڕۆژەڵاتی ناوەڕاست کە بارانبارینەکان تا ڕادێک لە ئاسی تێکرایی ئەتوانین بڵێن کەمتریش ئەبێتەوە بەڵام ناوچەکانی ڕۆژئاوای بڵێن مەغریبی عەرەبی بارانبارینیان تا زۆر ئەبێت دابارینەکان زۆر ئەبێت بە پێچەوانی دیاردەی لانینە لە گۆڕانکاری ژینگەکاندا دیاردەی ئەلینۆمان هەیە پێمان خۆشە باسی ئەم جۆرەشمان بۆ بکەیت کە پێچەوانی لانینە کاریگەریکی دەبێت لەسەر هەرێمی کوردستان پێچەوانی دیاردەی لانینە دیاردەی ئەلینۆ هەیە کە ئەمە پێچەوانی ئەوەیە چۆن ئەمیان وتمان لانینە نزمبوونەوەی پلەکانی گەرما بۆ ئاست بۆ خوارتێک ڕایەکانی بەڵام ئەلینۆ بەرزبوونەوەی پلەکانی گەرمای هەمان شوێن ئەو ناوچوانی ئیکوادۆر و پیرۆ و شیلی و ئەو منتیقانە کە وتمان ڕۆژەڵاتی ئۆقیانوسی ئارامەکات پلەکانی گەرمای لە سەلوتێک ڕایەکانیەوە بێ بەرزە بێتەوە دەرەنجامی ئەمەش گۆڕانێکی ناخولی دروست ئەبێت لە گۆڕانی لە پلەی گەرمی و ئەمە دەرەنجامی گۆڕانی ناخولیەك لە پلی گەرما و ئاراستی بای ئەو منتیقەیە دروست ئەبێت ئەم جاران پەستانی نزم لە ناوچەکانی کە ناراوی پیرۆ و شیلی و ئیکوادۆر و ئەمانە دروست ئەبێت بەڵام بەرزە پەستان لە ناوچەکانی ڕۆژئاوای ئۆقیانوسی ئارام دروست ئەبێت ئەمەشیان هەڵبەتە وەکو دیاردەی لانینە کاریگەری لەسەر زۆرێک لە ناوچەکانی جیهان ئەبێت کە خۆی ئەبینێتەوە لە دابارینەکان و ئەو باوبار گۆرانانی کە هەیە و عادەتەن وەکو احصاییەکیش کراوە وەکو توێژینەوەیکیش کراوە ئەو ساڵانی کە ئەلینۆ زاڵ ئەبێت بارانبارینەکانی ئەم ناوچانی منتیقەی ڕۆژەڵاتی ناوەڕاست و بە هەرێمی کوردستان و عێراق و ئەمانەش بارانبارینەکانیان لە سەر و ئاستی تێکرایەکانیان بڵێ پێتری تالاس ئەمینداری گشتی ڕێکخراوی کەژناسی جیهانی وتوتی سەر ڕای سەر هەڵدانی دیاردەی لانینە ئەمە بەس نییە بۆ کاریگەری لەسەر کەشوهەوا کە ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە دەرەنجامە نەرێنیەکانی گۆڕانکاری کەشوهەوای جیهانی بە واتایەکی تر باسی ئەو گۆڕانکاریانە بکەم کە مرۆڤ دروستیەکان لە جیهاندا وەکو دروستکردنی کارگەکان کە ئەمە کاریگەری زیاتری دەبێت لەناو سروشتە بە پێچەوانی دیاردەی لانینە ئێمە ئاماژەمان پیاوە سەرەتا باسمان کردوتمان ئەم گۆڕانکاریانەی کەشوهەوا کە دروست بووە دەرەنجامی ئەو گۆڕانکاریانەیە کە لە دوای شۆڕشی پیشەسازی دووهەمەوانەیە کە زۆرێک لە وڵاتە زلهێزەکان کەوتنە پێش بڕچێکردن لە بینی خۆیانە بۆ بەرەو پێرچوونی پیشەسازیەکانیان و زۆرێکی تر لەو وزانی کە لە زەویەوە دەرەهێنرێت بابەتەکانی نەوت و گاز و ئایل و ئەم مشتەقاتی نەوت ئەمانە ئەمانە کە هەمووی جۆرێکی زۆر لە ئاوێتەی هایدرۆکاربۆنی لە پێکهاتەیانە ئەمانە فعلاً ئەمانە هەمووی دەرەنجامی کارە مرۆڤایەتیەکانن مەسەلەن نەمانی ژینگەکان کەمبووکردنەوەی سەوزایی کە ئەمانە هەمووی دەرەنجامی مرۆڤایەتی بۆ کە زۆر کاریتیان نەکردووە یان لە ناوی بردووە تەنانەت زۆربوونی دانیشتوانی گۆی زەوی ئەمانەش هەمووی هۆکارن بۆ گۆڕانکاریەکانی کەشوهەوا لەبەرەوە بۆی چەندین ئیتیفاقیات کراوە چەندین معاهداتی عالەمی کراوە کە ئەخیریان ئیتیفاقی پاریس بوو کە کراوتیان حەدێک بۆ ئەوە دابنرێت کە گۆی زەوی لە مەترسیدایە دەرەنجامی زۆربوونی گازە گەرمکەرەوەکان کە ئەمانەش هەمووی دەستی هۆکارە بۆ تێکچوونی ژینگە بۆ تێکچوونی ژینگە کە ئەمانەیە کە ئەیبینیت لە زۆر شوێن هەیە بارانبارینێکی زۆر هەیە لە زۆر شوێن هەیە کە ناوچەیەکی بارە تەڕ و سەوزایی بووە بەڵام ئێستا بەرەو تەسەحور و بەرەو شکبوونەوە ئەچێت هەڵبەتە ئەمانە زۆرێک لە وڵاتە زلهێزەکان لەبەر بەرژەوەندی خۆیان پابەند نەبوون پێوەی لەبەرەوە ئەم کاریگەری لەسەر گۆڕانکاریەکانی کەشوهەوا بۆ ئەخیریان وەکو ئاماژەمان پێیە ئیتیفاقی پاریس بوو بەڵێ کاگاسۆ لە هەرێمی کوردستانیشدا پێت وانییە ناو شارەکان کەمتر باران دەبارێت بە پێچەوانی ناوچە شاخاویەکان کە ڕژەی بەفر و بارانی زیاترە هۆکارەکەی بۆ دروستبوونی ئەو کارگانە نەگەڕێنیتەوە کە لە ناو شارەکان بوونیان هەیە و بەرزبوونەوەی ئەو دووکەڵە لە کارگەکەەوە ببێتە هۆی گۆڕانی ژینگە و مەترسی لەسەر ژینگە دروست بکات کاریگەری هەیە بەڵام ئێمە نیسبەتەن بۆ وڵاتانی تری زلێز ئەو کارگە و پیشەسازی و ئەو پێشکەوتنە پیشەسازیەمان نییە بەڵام ئێمە شتێک هەیە ئەوەیە کە تۆ کەشوهەوا سنوورێکی سیاسی نییە مەسەلەن ئێستا ئەم بارستە هەوایانی کە ئێمە ڕوو ئەکاتە ئێمە ئەم بارستە هەوانە بەسەر زۆرێک لە وڵاتانە هاتوو تا کاریگەری لەسەر ناوچەکانی ئێمە ببوورە دروست ئەکات
بەڵام ئەمە بە تاکیدیش ئێمە وڵاتانی دراوسێش کاریگەری هەیە لەسەر کەشوهەوای ناوچەکانمان، بەڵام ئەوڵ تا ئەخیر ئێمە مەسەلەن بتوانین سەڵبڕی ڕووبەری سەڵزای زیاتر لە وڵاتی خۆمانە و پابەند بین بەو گازە گەرمکەرانەوەی کە هەیە ئەوانە کەم بکرێتەوە بتوانرێت بگۆڕێت بە دیلی تر مەسەلەن ئێستا سەرچاوی تری وزە هەیە مەسەلەن ئەمانی کە لە شکڵی سۆلەر پەنەڵەکانە هەیە و کە تیشکی خۆر ئەگۆڕێ بۆ کارەبا یان خێرایی با بەکار بهێنرێ بۆ دروستکردنی وزە کارەباییەکان یا خێرایی ئاو ئەمانە لە جیاتی ئەو وزە وزانی کە سوتەمەنیەکان کە لە زەویوانێشنگە. بەڵە کاگا سۆباسی کاریگەری ئەو ئاگرکەوتنەوەمان بۆ بکەیت کە ساڵانە ڕوودەدات بە تایبەتی ئەو ئاگرە گەورەی کە لە دارستانەکانی ئەمەزۆن ڕوویدا، ئەمە چ کاریگەریکی کرد لە سەر کەشوهەوە؟ ئەوەش هەڵبەتە بەشێکی ترە لەو گۆڕانکاریانی کە لە کەشوهەوادا ڕوو ئەدادووە. زۆر جاریش ناڕۆشنبیری خەڵک کە لەو بابەتە کە نیەتی مەسەلەن کە ئەچێتە دەشت و دەریان ئەو شانانە پابەند نابێ بە ڕێنمایەکانی ئەو ناوچانە و مەسەلەن ئاگرە کاتۆ نایکوژێنێتەوە کە لە دواییە کارەساتوە فڕێدانی زبڵ و سلێمانی خۆشمانە ئەمە بووە فڕێدانی زبڵ و خاشاکیش ئەمە بەشێکە لە پێشبوونیشینگەوە جاری واشەیە ناوچی خۆمان ئێمە چەند جارێک ئەومان باس کردەوە تا ڕادێک ئەتوانین بڵێن ئەو حاڵەتەمان نییە کە دەرەنجامی زۆر بەرزبوونەوەی پلەکانی گەرمە ئەم حاڵەتانە دروست بێتە لە خۆ ئاگرکەوت لە بە حکمی ناوچەکەمان کە وەکو ئەوڵجار باسمان کرد ئێمە ناوچێکی مامناوەندی کەشوهەواین، بەڵام ئەوشمان لەبیر نەچێت ئەو پلە گەرمایی کە جاری وا هەیە ئەپێوریت مەسەلەن ئەوترێت ئەمڕۆ بۆ نمونە لە مانی حوت و هەشتا ئێمە بەرزنی پلەی گەرما کە تۆمار ئەەکەین بۆ نمونە لە کاتەکانی سینی وەڕوا کە ئیپێوین ئەڵێن 45 پلەیە، بەڵام ئەوەمان لەبیر نەچێت ئەم 45 پلەیە بڕی ئەو وزەیە کە لە هەوا هەیە پلەی گەرمای هەوایە، بەڵام پلەی گەرمی خاک زۆر لەوە بەرزترە. جاری وایە پلەی گەرمی خاک ئەگاتە 57 پلەی سیدیزی. ئەمانش هەڵبەتە کاریگەری خۆی هەیە لەسەر ئاگرکەوتنە و ئەمانە، بەڵام ئەوڵ تا ئەخیر لە ناوچەی خۆمانە زیاتر پێیوەستە بە ڕێنمایەکانی هاوڵاتیان و پابندبوونیان بە پاراستنی ئەوگومان تا چەند هاوڵاتیان شنگە پارێزن دەگومان کاگاسۆ من گەشمە کۆتایی پرۆگرامەکە تەش لە کۆتاییدا پامێکتێ دەتوانی بە هاوڵاتیانی بگەینیت و پێشبینیەکی کەشوها بە تایبەتی ڕێژەی بەفر و باران بۆ ئەوی هاوڵاتیان ئەگەمە چی هەبوو باسمان کرد و هەر هیوای سلامتی دەستخۆشی بۆ بەرەسان دەستی تۆش خۆش بێ. زۆر سپاس ئەسیسان بەم شێوەیەش پرۆگرامی ئەمڕۆمان پێشکەشکردن. کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان. خۆتان لەگەڵ.